اما شبانين ما هر درباره ریکفتن آشتیه ادنا برا اسرائیل و ولاتین بحرین و امارات ده نوچه گهانی ما رحیم رشیدی بای که راست راست جو واشنطن مربه رحیم دمات باش بی هگر امبین بحثا ریکفتن آشتیه بکن به گمان چند کارودان جدال و ولاتین عربی به تایبت جی دیناوه فلسطینی ده هاته کرن گو موشک جا آلی غزه هات نارسته کنش بو آلی اسرائیلی و ایران جی سرویه که آخوی و گوته یعنی بوی ریکفتنه بریکفتنه کنه باش زانی جا آلی کدن به اگر امبین بحثا کارودان دیناوه امریکای ده بکن کو سروکه امریکای دونالد ترامپ در ریکفتنا ایرو ده یاد نوره هر دو هر سی آلیان ده بجدار بو کارودان امریکای دیناوه جا ده امریکی ده لسر قادیا سیاسی امریکی چاوی ریکفتنید میزین کرمگه بله و کتن باش اوی که پیوندی با کردانوکن لامریکا های سرشتی لچند روژی را بردوده او راگان نانی که لدیموکراتکن زیکن به تایبتی سی این این حولی انداو که کاریگری رکوتنک کم کن و سروک ترامپ و برای و برایتی کشی با تاوان بار کن که هیچ چشن روشوینه چی خوپارزیان لمترسی کانی ویروسی کرونا رچاو نکردو و کوکردنوی او حشیمت زوره لکوشکی سپی و ل حوشه کشکی سپی دتوانه یارمتی در به ببلاو بونه و توش بونی صدان کس به دیکه امریکایی به نخوشی و هر وها گیرو دبون به ویروسی جهانداگری کرونا که یو دزانن لامریکا استان زیگ به حو میلیون کس توش بون و 200,000 کسی جانیان لدزداوه لا آستی گشتی دا خلق بستا بتایبتی که سالی هلبجار نو لسی نوامبری او سال دا منگی یازده دا هلبجار نی سروکایتی 2020 برای وده چه تا راده چی زور اما گرید دریتو بو ململانیانه و چون که ترام لسیاستی در وی دا روبروی رخنه زور زور ببو بتایبتی لپیوندی لگل اوی که هاو پیمانکانی امریکا لناو چه دا با و تراده چی زور لرشلاتی ناوراز بمتمانیان للا دروز ببو که واشنگتون بمیل ترامپ بردوام دیوید شری عراق و شری افغانستان و بتایبتی شری عراق و روخانی حکومت که صدام حسینی بدیان جارو لدن که روکو بونوی فرمی و نفرمی دا وکو بخرابترین هنگاوی امریکا اجمار دکرت لو کتایان دا و هر وعا پیشی وعا نال برترین بریار چونی امریکای بو روشلاتی ناوراست بلام ترامپ کاتی گرو بروی رخنی گوری جمعوری لامریکا بو که لمنجی 12 سالی پرده لدسامبری 2019 دا بریاری کشانوی هزکانی خوی لروجاوای کردستان دا و پیشتریش نگلو آسته دا دوای او بیمیلیه ای که پج رفراندومی سربخوی هرمی کردستان لبیستوپینجی سپتمبری 2017 دا تارا و دوایی لکوتکانی او هرشیش ملیشایش عبا سروکاتی و دست پیش خری راسته و خوی ایران و برپرسانی پلا بالای امریکا اوان پش راس کرده و وقتی مایک پومپویو سروچی دستگاه حوالگری سی ای ای بوتی قاسم سلیمانی جنرال قاسم سلیمانی بو خوی لکرکوک بو و بیدنجی امریکا نارضایتی زوری لکنگرس و اوانه هین آراو بلام دوایی که لسوریا اوی کر لراستی دا لعاستی چی گوری جمعوری دا بای ترامپ بم هنگاوانه جارک دیوی او پینو پروب که تا راده و تا راده چی دیکش دیوی هاو پیمانتی چی نوچهی توکمه لبرانبر هجمون یکانی ایران دا پیک بینی هم للایک خورا چی نیو خویی هبی هم لسیاستی دیر وجدا دلی اگر من هیزی سربازی خوم لو نوچانه کم دا کموا دبی هاو پیمانم هبی دبی او هاو پیمانانش و چه لهمو لسیاستی دیر وی امریکا گرینگ ترین ولاد لسر تاسری دنیا و لرشلاتی ناوراز بپلی یکم بتایبد اسرائیل جا اولاتانش که حتی درو جیرانی اسرائیل کوک و تبابن لگلی و کو میسروانه اول لقازان زی امریکا چون امریکا هم تیچوی چی کم تریه بو امریکا و هم امریکا دتوانه بپرژه تسر استازیاد خوزکانی روسیه و لوش گورتر چینه بوی او باسانه هموی دکره بلام لهر حال دا روداوی چی میجویه سرکوتنی چی گوره بو سیاستی ترامپ و امریکا بلام استاو پرسیارش دکره اگر دیموکراتکان لم حال بجارنه بیبنو چارنوسی او رکوتنانه
چیان لێدێ بۆ وێنە بەشی هەرە زۆری ئەو سیاسەتی لە چوارچێوەی زۆرترین گوشاردا لە هەمبەر ئێران هێناویەتە ئاراوە بێگومان دیموکراتەکان هەڵی دەوەشێننەوە بۆیە ترامپ دەڵێ گەر من سەرکەوتوو بمەوە زۆرش دڵنیا لە خۆی لەگەڵ ئێرانیەکان دیالۆگ دەکات دیارە ئێرانیش کە دژایەتی ڕاستەوخۆ و زۆر ئاوا بەتوندی لە کاتێکدا وڵاتێکی عەرەبی ژنی ئەوان دەڵێن زێدەخوازی ئێران و ملهوڕی ئێران و سیاسەتی ناسەقامگیرکردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هێرش و پەلامارەکانیان بۆ سەر سعودیە و بنکەکانی ئارامکۆ و هەروەها پشتیوانی لە حوسییەکان و لە میلیشیای شیعە لە عێراق و ناسەقامگیرکردنی سوریە و پشتیوانی لە ڕژیمەکەی سەد و پڕچەکردنی حیزب الله و ئەمانە وای کردووە کە ئێستا نەک جوولەکە و ئیسرائیل بە مەترسی و دوژمنی سەرەکی خۆیان بزانن بەڵکو ئەوە جەمسەرێکی موسڵمانان کە شیعە و ئێران سەرۆکایەتی دەکا بە مەترسی بزانن بۆیە پاڵیان بە ئیسرائیلەوە داوە بۆ ئەوەی ئەو مەترسیە بڕەوێننەوە لە خۆیانی دوور بخەنەوە دەنا ئێرانیەکانی جووتوویان ئەگەر ئەمریکا بگەڕێتەوە بۆ بەرنامەی ڕێکەوتنی ناوکی 2015 ئامادەن دانیشتنی لەگەڵدا بکەن و تەنانەت بەرپرسانی پلە باڵای ئێران لە ئەڵمانیا و لە چوارچێوەی کۆبوونەوەی ئاسایشی مونشن یا مونیخدا ئامادە بوون لەگەڵ ئەمریکا دابنیشن چون ئەمریکا تا ئێستا لە ڕووی هەواڵگری و تەکنۆلۆژی و زانستی و سەربازی و ئابوریشەوە پلەی یەکەمی هەیە و لە هەموو جیهانا باڵادەستە و ئێستا شەڕی ڕاستەوخۆش ناکا بە شێوەی چەکداری بەڵکو زۆرتر شەڕێکی هەواڵگری و ئابووری دەکا بۆیە بە هەڕەشەی ئابووری و بە گوشاری ئابووری حەول دەداکە نایارەکانی خۆی لاواز بکا و بیان هێنێتە سەر مێزی دیالۆگ و خواستەکانی خۆیان بەسەردا بسەپێنێ ئەوە کۆی ئەو قسە و باسانەیە کە لێرە لە ئارادایە بەداخۆ من دەنگی ئێوەم نەماوە ئەگەر پرسیاری دیکە هەبێت لە خزمەتتاندام و هاوڕێیان لە ژووری کنترۆڵ تەلەفۆن بکەنەوە بۆی گوێم لە پرسیارەکەتان چ پرسیارێ مەنەمان گەلێک سپاس کوبایەکی ڕاستەڕاست و واشنگتۆن تمەرە بووی